گالاکسی ئێس 21 ئەڵترا باشترین مۆبایلە کە لە ساڵی 2021دا دروستکرابێت. لە ساڵی 2021دا هیچ مۆبایلێک بەرهەم نەهێنراوە کە توانەکانی هێندەی مۆبایلە بەرز بێت، ئاستی هێندەی مۆبایلە بەرز بێت، گوهێندە خێرا بێت، هێندە شاشەکەی باش بێت، هێندە کامێرەکەی باش بێت و زۆر شتی تریش. بۆیە لەگەڵم من لەم ڤیدیۆیە، بەڵام سەرتا بۆ پشتگیری ڤیدیۆکانی بیرواڵا لایک ئەم ڤیدیۆیە لەبیر مەکە لە خوارەوە و سەبسکرایب چەناڵی یوتیوبی بیرواڵا لەبیر مەکە و بینەری تەواوی ڤیدیۆکە بە. دوبارە سڵاوی حەقتان لێ بێتم پێشەنگم پێشنگ جەمال وەک هەمشەرە چەناڵی یوتیوبی بیرواڵا. زۆری لەسەر ناڕۆم ئەمڕۆ گالاکسی ئێس 21 ئەڵترامان لایە، باشترین مۆبایلی سامسۆنگ لە هەموو مێژوو تاگۆ ئەم خولەکە و هەروەها باشترین مۆبایلە کە لە ساڵی 2021دا بەرهەمهێنرابێ و بڵاوکرابێتەوە. مەبەستمانە مۆبایلانەی کە لە ساڵی 2021دا دروستکراون و بڵاوکراونەتەوە، نەکە مۆبایلانەی کە لە ساڵی 2020دا ئەمساڵ 21ە کەواتە ئەمە باشترین مۆبایلە کە لە ساڵی 2021دا بڵاوکرابێتەوە. لەگەڵ مامان بزانین لەناو پاکەتەکەیدا چی هەیە، بەڵام شتێکی سەرسەمەرە هەیە. پاکەتەکەمان زۆر بچووکە، ئەمساڵەمەش واتە بارگاوی کەرەوە لەناو پاکەتی مۆبایلەکانی سامسۆنگیشدا فت. بۆی باوچین لایکردنەوەی پاکەتی مۆبایلەکە، بەڵام پێشوی پاکەتی مۆبایلەکە بکەینەوە با ئاگاداری شتێک بین. سواز بوون سەنتەر کە ئەم مۆبایلەیان بۆ دابینکردووین کە ڤیدیۆی لەسەر بکەن. بۆی ئێوەش هەر مۆبایلێکتان ویست کە بیکڕنەتوان سەردانی وان سەنتەر بکەن، ناونیشانەکان ڕۆژمارە تەلەفۆنەکانم لە خوارەوە داناون، بڵێن لەلایەن بیرواڵاوە هاتووین داشکاندنی تایبەتتان بۆکرێت بۆ کەسانی کە لە هەولێرن و ئەو کەسانش کە لە سلێمانین. بەم جوانە لە سلێمانیش فەرعێکیانە کرێتەوە، بۆیە چاوەڕوان من واگەر خەڵکی هەولێری لەوێ سەردانیان بکە بە ناوی بیرواڵاوە داشکاندنی تایبەتتان بۆکرێت. بەبێ ئەوەی هیچ سوودێکی منی تیابێت، تەنیا ئەوەی مۆبایلەکانی سامسۆنگ بۆ ئێمە دابینەکەن و سپاسیانەکەین. باچین لایکردنەوەی پاکەتی مۆبایلەکە، سەرەتای کردنەوەی پاکەتی مۆبایلەکەدا خودی مۆبایلەکە ببینن. دیارە دیزاینەکەی تا ڕادەیەک سەرنجڕاکێشە، ڕەنگێکی جیاوازی هەیە، دیزاینێکی جیاوازی هەیە بە بەراورد بە ساڵی پێشوو. لزگەکانی لێ بکەینەوە. و پاشان مۆبایلەکە بخێنە ئەو لاوە تاک و دا ئەگرسێت و بینە لایەن بۆکسە بچووکە، ئایا بارگاوی کەرەوەکەی تێدایە نەخێر؟ تەنیا کەیبڵی بارگاوی کەرەوەکەی تێدایە، کەیبڵی بارگاوی کەرەوەکە دەتوانێت بە خێرایی بارگاوی بێتەوە و دواتر زیاتر باسیەکەین. و پاشان ڕێبەری بەکارهێنان و ڕێنمایەکان و دواتر وەک دەبینن هیچ شتێکی دیکەمان لێ ناو پاکەتی مۆبایلەکەدا بەداخەوە کە ئەمساڵ بارگاوی کەرەوەیان بڵین کە لە شانی بارگاوی کردنەوە لەناو مۆبایلەکانی سامسۆنگشدا لابراوە. و سامسۆنگەڵی کە هۆکارەکە ژینگەی تۆ ئەتوانیت کۆنەکان بەکاربێنیت ئەگەر ناتوانیت بۆی بکڕیت، بەڵام هۆکارەکە لە سەدا 200 بازرگانیە بەڕای من. و پاشان باسی دیزاینی مۆبایلەکە بکەین. لە ساڵی پێشوودا کە ڕاخنەم لە مۆبایلەکە گرت، ئەوە بوو کە وتم ڕۆشێنەی مۆبایلەکەم بە دڵنێ لە بەشی پشتەوە. بەڵام ئەمساڵدا گۆڕانکاری تێدا کراوە بە شێوەیەکی جیاوازتر داڕژراوەتەوە. پێم وایە بیرۆکەیەکی زۆر جوانترە کە لەلایەن سامسۆنگەوە داڕژراوەتەوە. بەشی پشتەوەی لە شوشە پێکهاتووە، شوشەی گۆرە لای نەوەی حەوتەم کە ئەتوانم بڵێم دژەشکان و دژە شوختە تا بەرگریەکی زۆر باش و هەروە ڕەنگەکەی ماتە و بە بەراورد بە ساڵی پێشوو زۆر جیاوازی کردووە لە ڕووی ڕەنگەوە. دەنگێکی خۆشتریشی هەیە ئەگەر تۆ ڕۆژانە بەکاری بێنی بەکارهێنانی مۆبایلێکی مات و زبر، تا ڕادەیەک زیاتر بەکارهێنانی خۆشترە. لە بەشی پێشوی بە بەراورد بە ساڵانی پێشوو کەمێکی دیکە چەمانەوەی مۆبایلەکە کەم بۆتەوە، تەنیا ڕەشێنەی چواردەورەکەی کەوتۆتە چەمانەوەکەوە و هەروەها لە بەشی خوارەوە دەرچەی ویستۆکمان نییە و باقی شتەکانی تر شتانێکی دووبارن کە نامەوێت زۆر قسە لەسەر ئەم شتانە بکەین. بەڵام لەبیر مەکە ئەم ڤیدیۆی تەنیا ناساندن و کردنەوەی پاکەتی مۆبایلەکەیە، کەواتە ڤیدیۆیەکی تایبەتمانە بێت لەسەر پێداچوونەوەی مۆبایلەکە، تاقیکردنەوەی مۆبایلەکە و هەروەها بەراوردکردنی مۆبایلەکە بە ئایفۆن 12 پرۆ ماکس لە ڕووی کامێراوە. بۆیە ئەگەر ویستت ئەو ڤیدیۆیە بکەم، ئەوە لە خوارەوە بۆم بنووسە چاوەڕوانی ڤیدیۆی دووەمم یاخود ڤیدیۆی دووەم بکە، چونکە بەراوردی ئایفۆن 12 پرۆ ماکس و چەند مۆبایلێکی دیکەی ئازبەرزیش یەکەین. بۆیە لە خوارەوە چاوەڕوانی کۆمنتەکانی تۆم و تاکۆتایی بینەری ئەم ڤیدیۆیە بە بۆی بتوانی پشتگیرێکی گەورەی ئێمە بکەیت. لە ڕووی قورسەکەی 227 گرامەکە بۆ مۆبایلێکی ئازبەرز پێم وانە کێشێکی زۆر زۆر قورس بێت، بەڵام بەدڵنیەوە کێشێکی سووکیش نییە لە مۆبایلێکی دیکەەوە بێتە سەر مۆبایلە کە خۆی قورس ببێت، هەر هەستیشی پێ ناکەیت. و بەعام ڕوو دیزاینەکەین بەدڵەوە بابچینە سەر باسی ڕووناکی. کە باسی ڕووناکەین یەکسەر ئەڵێن سامسۆنگ. سامسۆنگ چییە؟ پاشای ڕوونمایە بڕای زۆری نەمان. پاشای ڕوونما ئەمساڵ چی داناوە لەسەر مۆبایلەکەی خۆی؟ پاشای ڕوونما لەمساڵدا ڕوونمایەکی ئازبەرزی داناوە، تا ڕادەیەک چەماوە، کامێرەیەکی سێلفی بچووک، چوارچێوەیەکی کەم لە هەمان کادا، ڕەنگێکی جوان، ڕەنگێکی زۆر لە هەمان کادا، HDR و چەندەها تایبەتمەندی دیکە. ڕوونمایەکی داینامیک ئەمۆلێد 2X لەسەر جێگیر کراوە کە سامسۆنگ تەنها لەسەر مۆبایل ئازبەرزەکانی خۆی جێگیری دەکات. قەبارەی ڕوونماکەمان 6.8 ئینجا و ڕوونیەکەی وایت کواد HD+ و هەروەها تریپلێکسەکانمان 515 پیکسڵە.
لحرین جهیرون ما کد اکات شریپ اسلیکی زور زور باشه به تعبت کاتیک قباری کی لمشی وی معنی بتو من زور حزم نور ول معنی ک قباری کی 6.8 یا 6.9 اینجا چونکه عادتا عاشقی رون می چماوا و گورم ورم موبایلش تراد یک چماوی بلم چمانو کی کم ترکرا و تو کو اگاداری میا تنیا رشینه کی بزوری کی ته چماو کی گرنا بشی زورنی رون ما کی فلاتو بطواتی فلاتی کی رون ما چارچی و کی کو تو ته چمانکو لبر او حست کی ک چارچی وی زور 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 کما بدل نه رون ما کی تکرانی بونوی 120 هرتز لخوا اگرید بلا او یم سال جوازه تکرانی بونوی 120 هرتز به هاو بشی لگل کواد اچ دی پلاس نکتنه فول اچ دی پلاس بویا ام برو پیش چونه کی باش لین سامسونگ و کسالی رابردو تنها فول اچ دی پلاس و 120 هرتز بلا ام سال کواد اچ دی پلاس و 120 هرتز و دو اتر باسی شی یکن آیا جوازه کچی لنی 60 هرتز 120 هرتز ل ویدیو دوم داشا روان بن و ناوی لیکن هل مرون میاده تا بمندی اچ دی ار دی پلاس معنی کرنگ کان جوازه درخات تاریکیت بورونه کاتو روناکی بوک روناکی که کما کاتو لبری دیتیل که بتواتی ببینید جوازی رنگ کان باشتر بینی و زورش تریش که ل ویدیو دوم دا جوازی رون مکان شبینن و دی سانش رون مکی گوریلا نو حوتم یان گوریلا گلاس بکتاسی لسر جگی کراوا که باشترین جوری شوشی پاریز در لسر همون بای لکان جهان جگیر کرابت ولا روی بشی ناوکی و اندروید یانزی لسر جگی کراوا و هروا روکاری ون یو آی سی پوینت یکی لسر جگیر کراوا کام روکاره اتو این بلی نیکی کل لباشترین باشترین روکاره کن کل لسر موبایل کانی اندروید جگیر کرابت و یکی کل لپیرفیکترین کن و کمترین کم و کوری هیا لرو روکاره و لموبایل کانی سامسونگ دا لرو شهر سرکر و شهر سرکری یک زینو 2100 لسر جگیر کراوا که امسال جوازه گوره که اویا که قباری پینج نانو متری جگیر کراوا که واته وزگی کمتری پیویسته و خیرات را ببراورد با نوکانی پیش خوی لرو شهر سرکری شو دیسه هم بوسه ولاتی جواز زوری سناب دراغون جگه کرا و بلام او جواز لمسال دا آلن جوازی نکات اگر اگزینوس بیت یان سناب دراغون بیت چونکه اگزینوسیش لمسال دا به جوازی که گوره حتو تا پیش و جوازی که گوره اینی لگل جونی سناب دراغون دا ولی بیر مکن کل ویدیو دوم دا زیادر بحثی بشی ناوکی و گیمین و خیرهی و گرمبون وزا صرف کرد نکن بوی لایک این ویدیو لبیر مکن اگر اتوی ویدیو دوم ببینی ولی روی برگه و برگه کاتی و واته زاکیره و رامی موبایل که با برگه کانی 128-256-512 گیگا بایت بردست و هر بابا رامه کانی 12 گیگا و 16 گیگا بایت بردست و بدلنیا و بو هر جوره که نرخه کانی هم فرقه کات بوی اگر وستان پشتر در باره نرخه کان بکن جماری ون سنترم لا دسکریپشن بو داناون ولی کومنتیش بو تان دانیم و اتوان پیوندی هم پیو بکن و پرسیاری نرخی هر موبایل بکن لهر براندیک بید بلام لبیر مکه قبل لا لاين بيروالا او بيونديم كردو و رنگ لا تصير بك وند باسي فيديو دو مكان بلا ام لبروي غدر لم موبايل انا كم باسي فيديو دو مكان ناتو انا بيك فيديو فريها مشترك بكم كلام موبايل دا تعقيب كما چونك موبايلك از برزا اگر ليك فيديو دا باسي مشترك بكم كوا تقدر لم موبايلك كم هم يوتيوبر جي انا كان دو فيديو انا سر موبايل كردو منش بهما شيوا هما سياسات بكاري ان مو باش ام برين سر باسي كاميرا كان موبايلك چون کامیره که جواز لبشی دو ولا خود اگرید بلا ام اوی جوازه امسال هستوری سرکی من 108 مگاپیکسل اصل پیشش وانه بو وابو ولی امسال جوازی درست کرده چون که نوعی که نوعی کامера 108 مگاپیکسل کانو تو آن کانی باشتر کرده و برادر با گالاکسی S20 Ultra و نه ولی رکن که تو آن دیتیلی زور باشتره تو آن رنگ کانی باشتر و برادر با سال پیشو و کوتوم کامری سرکی من 108 مگاپیکسل و هر وقت تو آن کانی باشتر و برادر با سال پیشو ولی رو کامری گوش فراوانه و عادتا سامسونگ کامری گوش فراوانی زور دلی رازیم لا فيديو دوم دازي اتر باس يما شكين كاميرا كو شفراون من 12 ميجا بكسل او اتوانم بلم امرو تعقيم كدو ويك يك لجوانترين جوانترين كان كا لهمو جانب كاميرا كو شفراون متعقي كربتو بجدي لروي زومي شباب بو هي كاميرا تلفوتو كان او بيريسكوب تلفوتو 2 ميجا بكسل يوا دتوانه 6 اكس اوبتيكال زوم بو هي تلفوتو اسا بو هي بيريسكوب تلفوتو 2 اكس كات و برسترين استي زوم كرني 100 اكس زوم او اتوانت 100 هندي استي اسا خوي زياتر وينيك نزي كاتو بيگمان تاكو 2 اكس زور زور جوان تاکو 20x ش اتوانم بلن دیتیل کی باش ته اتی بلان دوه اوتار ا دیک نویز زبری درو سکات بلان بگوش ته اتوانم بلم ببراوت بساله پیشو هندی من اس 20 الترا م تحقیق دو براستی گوران کاری بینم لرو تو انا ویدیو تو مارکت نی شو دیسان 4K و 60 FPS 8K یاخود 8K و 24 FPS کا 24 FPS ویدیو کی تاونی ات سی اف اس باش تر بو بلان پی وانی هیچ کس گلیم ایش من به 8K بیت بو یتنا 4K حسابکین 4K 60 FPS لرو کامری سلفی شو کامری کی سلفی 40 ميجا بكسل مان هي بلام 40 ميجا بكسل به وي وي خبري بكسل كان مان بچوكتر لا خبري بكسل كي اسي تا رادق ناتو امبلين 40 ميجا بكسل تو او جوان ما بي بخشي بلام دي سانش خراب نيا با يعني بگرين ودا يعني مو بوتان بلام ديتيل استوديو و كو در و ناب چونكه اولايتيني كه بوستو داره لگل او كاميرا يرك مختو نا كاميرا سيلفي موبايل بو زياتر لدر و تعقيق كما 40 ميجا بكسل راي خومي در بار بلم تا رادق دسي شم جولا
بەڵام توانم بڵێم بەام جوانە ڕەنگەکانم بەدڵە وایت باڵانس باشە، تەنیاشت بەدڵم نەوێ ڕەنگە هیەوە بێ کە دەستم جوڵابێت کەمێک جوڵانی پێوە دیار، بەڵام دواتر لە دەرەوە زیاتر تاقیێکینەوە. لە ڕووی توانای ڤیدیۆ تۆمارکردنی کامێرەی سێڵفیشەوە دەتوانێت بە 4K و 60 FPS ڤیدیۆ تۆمارکات. ئەمەش بۆ کەسانی کە ئیشیان بە ڤیدیۆ تۆمارکردن ناتوانن بڵێم یەکێکە لە باشترین بژاردەکان. و لە بیرمەکەن لە ڤیدیۆ دووەمدا لەگەڵ ئایفۆن 12 پرۆ ماکس و مۆبایلەکانی تردا بەراورد یەکەین و چاوەڕوانی ڤیدیۆی دووەم بن. لایک ئەم ڤیدیۆیەش لە بیرمەکە. پاشان باسی دەنگی مۆبایلەکە بکەین. لە ڕووی دەنگەوە دوانە بڵندگۆ لە خۆیت، بەڵام بڵندگۆی بەشی سەرەوە نابینین. دەژێ ڕوونماکەیە با دەنگێک تاقی بکەینەوە. سەیرکەن ئەگەر ڕاکزیکەین، ئەگەر یەک بڵندگۆ بێت لە بەشی سەرەوە دەنگ نایێت، بەڵام ئەمە بەشی سەرەوەی مۆبایلەکەیە، نزیکەکەینەوە بزانین لە هەمان شوێن. بەدڵنیاوە دوانە بڵندگۆیە، بەڵام ئەوەی جێگای سەرنجا بڵندگۆ لە دەرەوە نیە ئەکەوێتە ژێر ڕوونماکە، بەڵکو دەرچێکی زۆر زۆر بچووك. ئەویش ئەگەر هەستی پێ بکەیت دەنگەکە لێوە دێتە دەرەوە، و لە هەمان کاتدا ترسی ئەوەش نییە کە ئاو بچێتە ناو مۆبایلەکە، کەواتە بژاردەیەکی زۆر باشە لە ڕووی دەنگیشەوە. و دیسان دەرچێک بیستۆک لە مۆبایلەدا بوونی نیە، بەڵکو ئەبێ ئەداپتەر ڕووکاربێنی یان بیستۆکێکی بێتەل، کەواتە واز لە دەرچێک بیستۆک بێن و لە مۆبایلە ئازبەرزەکاندا بەگشتی لا ئابرێت و چیدی چاوەڕوانی مەبنەوە. پاشان بڕۆینە سەر باسی باتریەکەی. لە ڕووی باتریەوە باتریەکی زەبەلاحی لەسەر ئەو قسەی لەسەر ناکرێت 5000 میلی ئەمپێر بێکەم و کوڕیە بۆ مۆبایلێکی لەم جۆرە، بەڵام ئەوەی جێگای سەرنجا کواد HD پلەس وەرا 120 هێرتز پێویستی بە وزەیەکی زۆرە، بەڵام ئەمۆلید داینامیک ئەمۆلید 2X پێویستی بە وزەیەکی کەمە. باشە، ئەمە قسەیەکە. سیستەم جشتەسەرڤوونی سامسۆنگ بەرگرێکی باشیە. لە هەمان کاتدا چارە سەرگەرەکەمان 5 نانۆمەتر و پێویستی بە وزەیەکی زۆر نییە، کەواتە باتریەکە هاوسەنگە، یعنی هاوسەنگی ڕاگرتووە، نە زۆر زۆر باشە ئەوەی بڵێم تەواو ئەیتەقێنێتەوە، نە ئەوە نەشکەمە کە بڵێم جێگای ڕەخنەیەکی زۆرە، هاوسەنگی ڕاگرتووە تا ڕادەیەک باشە. بەڵام ئەوەی جێگای سەرنجا بارگاویکەرەوە لەناو مۆبایلەکاندا نەماوە، لەناو پاکەتی مۆبایلەکەدا نەماوە. ئەمە جێگای ڕەخنەیە بۆ سامسۆنگ، جگە ئەوەی کە بارگاویکەرەوە کەشت نەناردووە ئەمساڵ تەنیا 25 واتی بۆ ئەکڕیت، کەواتە ئەمە ڕەخنەیەکی سەرەکیە کە لە سامسۆنگی بگرین لە ئەمساڵدا. وەکو ئەوەی کە بارگاویکەرەوە کەت نەناردووە، بۆچی توانای ئەوەت بۆ مۆبایلەکە دانەناوە کە بتوانێت بە 60 وات یاخود بە 80 وات بە 90 وات بتوانێت بارگاوی بێتەوە؟ بۆچی 25 وات؟ نازانم. بەدڵنیاوە مۆبایلەکە ئەتوانێت بە بێتەل بارگاوی بێتەوە بە 15 وات، دەتوانێت مۆبایلێکی دیکەش بارگاوی بکاتەوە بە پێچەوانەوە، بەڵام ئەمە تایبەتمەندیەکان زۆر زۆر گرنگ نیە، چونکە مۆبایلی دیکەمان بینیوە کە دەتوانێت بە 50 وات بارگاوی بێتەوە بە بێتەل، بەڵام ئەم مۆبایلە ناتوانێت تەنها بە 20 واتیش بارگاوی بێتەوە بە بێتەل، ناتوانێت بە 50 وات بارگاوی بێتەوە تەنانەت بە وایەر. ئەمە کێشەکەیە. هیوادارم سامسۆنگ لە ڕووی بارگاویکردنەوە بێتە هۆش خۆی. لایەنەکانی تری زۆر باشن، بەڵام لە ڕووی بارگاویکردنەوە بەڕاستی کێشەیە لە مۆبایلەدا، و بەکارێنەر ڕەنگە لێت عاجز بێت و لێت بێزار بێت لە کاتی خۆیدا. سوپاس کە لەم ڤیدیۆیە بینەرم بووی. ڕەنگە ڤیدیۆکە کاتی زۆر درێژ نەبوو بێت، ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوی کە چاوەڕوانی ڤیدیۆی دووەم بن تاقیکردنەوەی تەواوی مۆبایلەکە ئەبینن. بۆیە کاتی ڤیدیۆکە زۆر درێژ نابێتەوە، و ئەگەر درێژی بووە داوای لێبوردن نەکەم، نازانم چەند دەقەیە ڤیدیۆکە، بەڵام لە کۆتاییدا ئەمەی سوپاسێکی تایبەتە بکەم کە تاکو ئێستا بینەری ڤیدیۆکە بووی. پشتگیریەکی جدی بیرووڵات کردووە کە تاکو کۆتایی بینەری ڤیدیۆکانی. لایکی ڤیدیۆکە لە بیرمەکە، سەبسکرایبی چەنالەکە بکە. نا بەعەکسەوە، لایکی لە بیرمەکە و سەبسکرایبی چەنالەکە بکە تا ڤیدیۆیەکی تر لە چەنالی یوتیوبی بیرووڵام منە بینەوە. سپاردێق بن، خواگە دەردە.